بنەماڵەکە خۆم ئیتر هیچم ناگەرەکە کورە من فەوتیان لە دیەکانە بە قورئان. وەڵای قاتەکەی بەرم بەو خوایل بەم جلە جل ئیش بە لەبەرا بوو ڕام کرد. حەوت خێزان هاین لە دوو. ئێ بۆ ڕامان کرد هاتن لەگەڵما بیە شەڕ و تۆپباران و ڕامان کرد. سڵاوتان لێبێ بینەرانی ئازیز دیارە ئەم قافڵەی کە ئێستا گەشتە یەکێک لە گوندە دوورە دەستەکانی کەلار قافڵەی ڕێکخراوی تەندروستکاران بوو کە یانەوێ لە ڕێگەی خزمەتگوزارە پزیشکیەکانەوە هاوکاری ئاوارەکانی دووسخورماتوو بکەن ئەمانە چەندین پزیشک و کارمەندیان لەگەڵایە و لەسەر ئەرکی خۆیان و بە هاوکاری بەڕێوەبەرایەتی تەندروستی گەرمیان توانیویانە ئامبوڵانسێک دابین بکەن و لەسەر ئەرکی خۆشیان توانیویانە هەندێ پێداویستی سەتایی و هەندێ دەرمان دابین بکەن بۆ ئاوارەکان و لێرە خزمەتیان بکەن لەم گوندە دوورە دەستەیە دیار ئاوارێکی زۆر ڕووی تێکردووە وێستامان دەیانوێ خزمەتیان بکەن لەگەڵم وەرن. کاک تۆ سڵاو لێبێت دیارە جنابەت وەکو کەسی یەکەمی ڕێکخراوی تەندروستکارانی کوردستان ئەم کارە ئەم پرۆژەیە کە هەستاون و دیارە ئەمە چەندەم جاریشتان نییە ئێستا ئەم تەشکیلەیە لە کێ و کێ پێکهاتوون پزیشک جۆرە پزیشکێکتان لەگەڵایە کێ هاوکارتانە بێ و دابینکردنی و دەرمانانە لەسەر ئەستۆی کێیە؟ بسم اللە الرحمن الرحیم دیارە ئێمە وەکو لقی گەرمیانی ڕێکخراوی تەندروستکارانی کوردستان بە هاوکاری خێرخوازان و هەروەها بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی گەرمیان کە ئەو ئەمپولانس ئەسعافانەی بۆ دابین کردین و هەروەها تیمێکی لەو لەو ڕێکخراوە کە پێکهاتووە لە دە کارمەندی تەندروستی و هەروەها پزیشکی پسپۆڕ کە پسپۆڕە لە نەخۆشەکانی ئافرەتان هاتووە لەگەڵ ئەم تیمەیە بۆ چارەسەرکردنی سەرەتایی بۆ ئەم گوندانە دیارە ئەمە ئەمە یەکەم گوند نییە چەند گوندەکان لە گوندی لە ناحیەی زنانەوە هەتاکو ناوچەی داوەدا زۆربەی گوندەکانمان لەوان کردووە وەکو گوندی لەک وەکو گۆمەیی وەکو باشتەپە وەکو قڵا وەکو سای و ئەخیرن ئێستاش هاتوین بۆ لەسەر داواکاری ئێرە وتیان لەبەرەوە زۆر دەستە دوورە لە بنکەی تەندروستی تێدانی و خزمەتگوزاری نهاتوو بۆ ئێرە کە توانیمان هاتوینە بۆ ئەم گوندە کە بە ناوی میل ناسرە کە 86 ئای لە خێزانی تێ هاتووە هاتوین بۆ هەموو لاد و دا پێداویستێکی پزیشکیمان هەوردو بێ پزیشکەکان کە لەگەڵتانن پسپۆڕیان چی پسپۆری ئافرەتان و ژنان دکتۆر بەڵێ بەس پسپۆڕی ئافرەتان و ژنانتان لەگەڵە بەڵێ ئەو ئەمە تریش هەمووی کارمەندی تەندروستی و هەرێکی لای خۆی بەڕێوەبەری بنکێکی تەندروستی لەم ناوچەیە ئەو تیمەی کە ئێستا هاتووەتە ئێرە دیارە بەم شێوازە دەیانەوێت خزمەت بکەن ئەوەی کە لێرەیە گەر کامێراکە هاوکارم بێ و لەگەڵم بێت ئەمانەی کە لێرە دانیشتووە ناوی نەخۆشەکە دەنووسن ناوی ئەو نەخۆشانە دەنووسن کە سەردانیان دەکەن دیارە لێرەوە دەست پێ دەکا و دوایەوە دەچنە ئێرە ئەمانەش هەندێ فەحسی زەخت و شەکرە و ئەوانەیان بۆ دەکەن وەک دەبینی لێرە گەر زوومی کامێرەکە بکەوێتە سەری دیارە لێرە هەندێک لە فەحس و تاقیکردنەوە هەیە بۆیان دەکەن لەسەر جۆری زەخت و شەکرە و هەندێک لە فەحسەکانی تر دیارە لێرەش ئەو پزیشکەی کە تایبەتە بە بینینی ئافرەتان لێرە دانیشتووە زیاتر ئافرەتەکان ڕوو لێرە دەکەن لە تەنیشت هەمانیشەوە ئەم کارمەندە بەڕێزانی کە لێرن بەشێک لەو نەخۆشانەش دەبینن و دەرمانیشیان بۆ دەنووسن لەوانی کە بە تایبەتی ئێستا وەک ئاماژەم پێکرد پێشتر وەرزی پەتایە ئەوانیش لێرە دەنووسن و دەرمانیش دەنووسن لێرە دەرمانەکان دەنووسرێت بەشێک لە نەخۆش جۆرە نەخۆشە سادەکان وەکو پەتاوامانە دەبینرێت لە تەنیشتەوە ئەم ئاموڵانسە کە لێرە وەستاوە ئۆتۆمبیلی فریاگوزاریە لێرە دەرمانەکان دابەشەکرێ بەسەر نەخۆشەکان لەوێ کە بۆیان دەنووسرێت لێرە وەری دەگرن دەرمانەکان لەلایەن کەسی تایبەتەوە کە کاری ئەوەیە دیار ئەم دەرمانانش لەسەر ئەرکی خێرخوازان و هەروەها ئامبڵانسەکەش بە هاوکاری بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی گەرمیان بۆیان دابینکراوە ئەم جۆرە خزمەتگوزاریە چۆن دەبینن؟ وەڵا باشە برا ئێوە ئەگەر بۆ نمونە نەخۆشێکتان هەبێ بنکەی تەندروستی لە نیوە شەوێکا هیچ نزیکیتان وەڵاهی سە کوڕەکە ئێمە ڕمیاوە بلا معنا دار چی وەرێ ئەلە گوپیەوە دۆزی سە باوکی بردی بۆ زنانە یانی بنکەی تەندروستی لێرە نییە نەوەڵا لێرە نییە برا ئەرێ وەڵا حەزەکەن دختۆرێ لێرە بێ پزیشکێ لێرە بێ. ئێ برا ئەوە گشتی نەخۆشە گشتی چاوی ژانەکە قوڕگی ژانەکە بەخوای سەر لە بەیانێک و باوکی کوڕەکە بردیانە بۆ زنانەیە نام لە وجولە ئەم لە ئەلەیرەوە ڕۆی ئەلەم لێوە دەرچی. ئێستا ئەمەی کە هاتوون بۆ نمونە پزیشکێکیان لێگەڵایە کە مناڵ و ئافرەتە بینێ تێدان ئەو پەتایانەی کە باسیانەکەی چارەسەر و دەرمانیان لێناوە ئەمانە بە کەڵک دێن؟ ئەرێ وەڵا وە کەڵک دێن برا ئەی چۆن وە کەڵک نایە ئەرێ وەڵا گشتی دەرمان وەرەگرێ و هین قوڕگی ژانەکە هەیە چایەکی سکی ئەڕوا حەوت خێزان هاین لە دوو غرفە حەوت خێزان هاین لە دوو غرفە وەڵا کەس ناداوەڕی لێمان نەداوەتە سوعالی لێمان نەکردە برا زۆر دوورە دەستیشن لە کەلار. ئەرە وەڵا خوا دوو جار چیمان تە سلێمانی شتماناوە دەچیمان تە چەمچەماڵ شتماناوە دە بە سەیارە ماڵمان ڕمیاوە سەیارە ما ڕۆیە مەکینە ما ڕۆیە هیچ ما بە ئاوا عابات و عاسەر دەچیمان. وەڵاهی وەعزما هیچ باش نییە براکەم تۆ خۆ دەزانی یەکێ لە ماڵ خۆی دەرکرێ گەرێ وەعزی چۆن بێ وانە وەڵای تر چ بکەین گەبێ بژێ چیتان پێویستە؟ وەڵای گچ شتێکمان پێوست وەڵای گچ شتێکمان پێوست تو خۆت نازانی ماڵ گچ شتێکی پێوستە نازانی ئەی تەواوی تر ئێمەش وەڵای کاکە هیچیا بۆمان نەکردە ئیسە ئێمە باوەڕ نیە بە کراسەکەی بەر خۆمەوە دەرچیمە هیچ شتێکیا بۆمان نەهاوردە بەخوا ئیسە من یعنی نە کەسم لەلایە خۆم ڕاخواتمە لە ماڵ خوشکەم خۆشکەمیش بڕی ئاوارەی هەیە یعنی هیچ نایە بۆ ئاوایەکەمان. زۆر باشە ئەم خزمەتگوزاریە پزیشکیە کە ڕێکخراوێکە هاتووە کردوونی تا چەندە خزمەت بە ئێوە ئەکات؟ وەڵاهی باشە یەعنی ئەگەر وابێ باشە بۆ ئێمە چونکە ئێمە نەخۆشمان بێ ئیستا یەعنی هیچمان نییە سەیارەمانیش نییە بیبەین بۆ دختۆر ئەی چی بکەین؟ زۆر باشە حکوومەت هیچ هاتووە خزمەتان بکات؟ کورە ناوەڵا ناوەڵای لەمرە کەس سوالمان لێ ناکا نە بەخوا ئیستا کەشی بەخوا نە پارەمان هاوردە نە تەسکەرەمان هاوردە هیچمان نەهاوردە نە بەخوا. وەڵا پشتم ژانەکا پشتم زۆر ژانەکا گشت گیانم ئەلەرزێ بوومە خورماتی چاک بکەن بە قورعان خەم خاستەوەم قەیناکە بەس بوومە لە ماڵەکە خۆم بەس بوومە لە ماڵەکە خۆم تر هیچم ناگەرەکە کورە من فەوتیان لە دیەکانە بە قورعان دەتڕێت خۆ بموە ماڵ خۆمە هیچم ناگەرەک لێرە وەزعتان چۆنە؟ کوڕە لێرە هیچمان نییە بە قورئان بە شەو لە نیوەشەوە لەگەڵ جێشەکە ڕامان کردی تر هیچمان دەست نەکەوت هیچ هەوە خۆمان کراستەکەی بەرمانەوە ڕامان کرد و هاتین هەر لەگەڵ جێشەکە ڕامان کرد مەلا بانگدان. زۆر باش ئێستا کە نەخۆشی چاوت تیمە پزیشکیە کەوتە بەرامبەر نەخۆشم ها ڕێکخراوی تەندروستکارانی کە نەخۆشی چاوت بەم تیمە پزیشکیە کەوت ڕێکخراوی تەندروستکارانی کوردستان ئەمە دیانی ڕێکخراوە هاتووە حکوومەت نییە تا چەندە دڵت خۆش بووە هاتی بۆ وەڵا هاتم باشە باشترێکە باشترێکە هە باشترێکە هاتن دەوایەکە دختۆرێکە تشتێکە هە باش داوەڕی لێداونەتەوە نیاندا برنج و برنجیان دا کورە دە حکومەت و یا ڕێکخراو والله نازانم ڕۆڵە هەر تشتیان دایان پێمایتر نازانم چی چیتان پێویستە ئێستا بتان ئێستا کورە گچ شتێکمان پێویستە چۆن چتمان پێویست نییە ڕۆڵە تۆ لە ماڵەکە خۆت دەچی دە دەشتە چیت پێویست نییە گچ شتێکت پێویستە لێرە جێمەکانتان چۆنە جێمەکانی کولبەی ئاوا قوڕە و ها لێ ها لە ناویە هە بەس باران و وا لێمان نادا و تەواو. چاوەڕێی گەڕانەوە ئەکەن ئەرێ یان یان وەڵڵا شی خوێنتان بەخوا بەس بموەرەوە لەو خورماتی دامنێت ڕقت لێم نەبێ بەس بڕۆمەوە هیچم ناگەرەکە بەس بڕۆمەوە بڕۆمەوە حەوشەکە خۆم سوتیایش خەستی ئەکەمەوە بەس بڕۆینەوە ڕۆڵێ فەوتیاین بەخوا تۆ نازانی ئێمە چۆن نەخۆشین فەوتیاین با بڕۆ لۆرە دانیشین. سەر نەفەرین خوا وەکیل بێ هیچ هاوکاریەکیان بۆمان نەکردە نە دختۆرما هەیە نە هیچما هەیە بەخوا. ئێستا ئەمانە باشن کە هاتوون؟ باشن ئەرێ وەڵا ئەو مناڵەکانمان نەخۆشن ئەی ئیسفادەیەکی لێ ئەکەین تەبعەن ئەی چۆن ئەرێ وەڵا. ئەزانی چی ئێستا دوو کەس هەیە یا دوو دوو جەهە دەتوانن زۆر ئاوڕتان لێ بدەنەوە یەکیان حکوومەتە یەکێکیان خێرخوازە داواکاریتان چی هەیە بۆ وەڵا داواکاریمان ئەوە تا تشتمان بۆ بێ هیچمان بۆ نایە سەیارەمانیش نییە وە خوا بڕۆین تشت بێرین لە شارەکان ئەرێ وەڵا. چاوەڕێکەن شوێنی خۆتان گەرم کەن بۆ ئەم زستانە یان بگەڕێنەوە ئای وەڵا کوا ئەگەڕینەوە خواکە ئەگەڕینەوە شوێن و مکان خۆ. چاوەڕێ چی ئەکەن بۆ گەڕانەوەتان؟ چاوەڕێ ئەوەکەین بگەڕێینەوە براکەم ئەی چۆن هەر گشتی وایە. چاوەڕێی چی ئەکەن کە بگەڕێنەوە بۆ نمونە چاوەڕێکەن پێتان بڵێن وەرنەوە چاوەڕێ ئەوەکەن کە ئەمانتان ئەرێ وەڵا ئەگەر پێمان بێژن بێنەوە ئەڕۆینەوە ئەگەر نەیەژنەوە بۆ خۆمان دانیشتینە لەیرە و تەواو. دیارە ئەوانەی کە لەناو لادێکە ئاوارەن وەک پێشتریش ئاماژەم پێکرد دیارە دانیشتووی گوندەکەش بێبەش ناکرێن لەو خزمەتگوزاریانەی کە ئێستا ئەم ڕێکخراوە تەندروستیە هێناوێتی بۆ ئێرە کاتێک کە دەبینن. ئامبولانسێکی فریاگوزاری هاتووە لەگەڵ ئەوەی کە تیمێکی پزیشکیان لەگەڵە بە ژن و منداڵ و پیاوە هەموویان دێن بۆی کە سوودمەند بن لەو خزمەتگوزارییە وەک دەبینری پۆل پۆل خەڵک و ئاوارەکان دێنە لای تیمە پزیشکیەکەوە سەری ئێستا دکتۆرەکان سەرقاڵن ئەگەرچی نزیک بە نیو کاتژمێر کەمترە گەشتونەتە شوێنەکە بەڵام دیارە خەڵکێکی زۆر لێرە پێویستی بە چارەسەری پزیشکی هەیە بۆیە زۆر دەوریان قەرەباڵقە. تۆ چویت لای دکتۆر؟ چیت وەرگرت؟ چیان پێدای؟ شروب؟ کوێت ئێشێ؟ زگت ئێشێ؟ شروبیان پێدای ئەی خۆی؟ دەی ئیشاڵا چاکە بیتەوە باشە؟ دەی دەی بڕۆڕەوە بڕۆ با سەرمات نەبێ. ئیشێکی زۆر باشە تەبعەن ئێمە وەکو دکتۆر ئیشێکی ئینسانیە ئیشی خۆمانە جا ئەوە خۆبەخشیشە ئەم شوێنانەش دوورن لە خزمەتگوزاری تەندروستیەوە ئەنی سادەی هەیە شوێن دەستمان دەرەکەوێ ئیشەڵا. یانی بایی ئەوەندە نەخۆش هەیە کە بۆ نمونە لە نەبوونی بنکەی تەندروستیا ئێستا ئێوە بگەنە لادێکان و خزمەتیان بکەن؟ وەڵا زۆر قەرەباڵخە وەتا خۆتانیش ئەیبینن یانی ئەیانەوێ هەمووشیان نەخۆشن ئەوە نیە بڵێی تەواوی تر هەر هاتوون بۆ عیلاج وەرگرتن هەمووی نەخۆشە فەحسمان کردوون. ئەم ئاوارانەی واتە پێویستیان بەوە هەیە کە ڕەنگە بۆ نمونە تیمی تەندروستی حکومی گەڕ بگەڕێ بەسەریانە ڕۆژانە؟ زۆر زۆر پێویستیانە چونکە هەیانە هەنێکیان هەیە نەخۆشی موزمنیشیان هەیە پێویستیان بە عیلاجی درێژخایەن هەرەوە نییە بەس بۆ هەفتەیەک و دوو هەفتە عیلاجیان پێ بدەین زەختیان هەیە شەکرەیان هەیە ئەیانەوێت. ئێستا نەخۆشەکان لە چاوەیە کە هاتوون و لە گوندێکی ئاوا زۆرن؟ زۆر ئەوەڵا تقریبا ئەتوانم بڵێم لە ماڵێکە هەمووی سێ چوار کەسی نەخۆشە یانی ئەم وەرزەش خۆی هەر وەرزی ها سەرمایە هەموویان لەوزەتیان و ئەوانیان ئاوساوە یانی التهاباتیان زۆر زۆر هەیە. دکتۆر ڕەنگە تۆ مادام لەگەڵ نەخۆشەکانە مامەڵاکەی قسەی تۆ زیاتر بخوایە زیاتر گوێ بۆ بگرن بە تایبەتی حکوومەت و وەزارەتی تەندروستی چی بکەن بۆ ئەم ئاوارانەی کە ئێستا بۆ نمونە هاتوون ڕەنگە بەهۆی ئاوارەیشەوە عادەتەن دێ نەخۆشی هەیە بڵاو دەبێتەوە چی بکەن بۆی کە خزمەتیان بکەن؟ وەڵای خۆی شوێنەکان زۆر زۆرە ئینجا ناتوانانی بڵێ لە هەموو شوێنەکە بنکێکی تەندروستی هەبێ بەس ئەم ئەوها ئەم گەڕۆکانە زۆر باشە ئەم گەڕۆکانە ئێستا ئەمە بۆ نمونە ڕێکخراوێکی پیشەییە بەس حکومی نییە حکومی هەبێ باشتر نییە؟ تەبان حکومیەکە باشترە ئینجا جێگیرەکرێت لە شوێنەکەیان ئەو شوێنە ئەناسرێ هەنی شوێنەکە ئەستا من خەڵکەکە لەوانەیە هەنێکیان ئاگایان لێ نەبێ لە کۆبوونەوە هەیە. خاڵۆ گیان سڵاو لێ بێ لە دوورەوە شان و دادا و چاوەڕێی چی ئەکەی؟ وەڵڵاهی چاوەڕێ ئەکەم وەزعێ باش بگەڕێ بۆ شوێن خۆمان. شوێنەکەتان دووزە. وەڵڵاهی زۆر زۆر چاکە زۆر زۆر مەمنونی یانی ئەم بیسە من لە دوو ڕۆژە نەخۆشم حیچ دەوایەک نی بخۆم وەی سێواتن لە دەوای حیچمان لە بێتە شفام و چاک بووم. خوای گەورە شفات بدا. ئێوە بە گشتی چاوەڕێی گەڕانەوە ئەکەن یا چاوەڕێی شوێن خۆشکردن ئەکەن بۆ ئەم وەڵڵاهی چاوەڕێی ئەوە ئەکەین بگەڕێ شوێن خۆمان. شوێن خۆمان زۆر زۆر چاکترە لە هەموو شتێک. بەتەمای بۆ نمونە بەتەمان کەی بگەڕێنەوە؟ وەڵڵاهی ئەگەر ئێمە وەزعێ باش نەبێ ناتوانین بگەڕێینەوە. ئێمە لەبەرئەوەی لەو لەو شوێنە ناتوانین بژین. ئێمە بە ئێمە خەڵکی فەقیر و دەستکورد و زۆر لەو شارە بەجێ بمێنێ ئێمە لەو بێتە سەرمان دوژمن غەدرمان لێکرد ئەوەش وەلو کان لاقی خەزە بەڵام تو ناتوانین لەگەڵیانە بژی. چۆن ڕاتان کرد؟ وەڵڵاهی ئێمە وەختی ڕامان کرد خەبەرمان لە هیچ نیە وەختی ئەمان زانی تر لێشە هاتم لە ڕامان کرد هیچمان هەیە وەڵی مە تا جیسەکەم ژن دەستکەرەکە بژناوت وەڵی دوونێک زلامێک لە کەلاوی ئەگیرە ئەیوت لەسەر ئەم عەرزە ڕوتم ئەوەی پارە بێ جێم هێشتا هیچم ناوە وەڵای قاتەکەی بەرم بەو خوایل بەم جل ئیشم لەبەرا بوو ڕام کرد. ئەمە چەنەم جار تاوانە؟ بەس خۆم خۆت ئەوە لێ کە بەبیرت بێت. وەڵاهی ئەمە و من ببیرم بێ ئەمە جارێک چوار ئەمە پێنجەم جار. پێنجەم جار. ئارە لێر لێرەوە سەرێتر ئاوەڕۆیمان تە قەڵخانی. قەڵخانی چوومان تە لە دوو زۆر تەحیلمان کران بۆ چەمچەماڵ ئەگەر ڕیانێتەوە نەوتیەکەم ڕامان کردە چوومان تێران هەم هاتینەوە هەم ڕامان کردە دوا و ئەیزانیان لەم کەلاوە کەوتین. چاوەڕێکەن ئەمە ئاخر ئاوارەییتان بێت؟ إن شاء الله. چی بووە هۆکاری ئاوارەییتان؟ وەڵڵاهی هۆکارمان ئەوە تەرکە ئەم شەڕ و داوەیە تر هۆکاری چییە؟ بەڵام بۆ نمونە لە دوای سەد ساڵ چاوەڕێمان دەکرد خەونی سەربەخۆیی بێتە دی. نەماندی. ئێمە خەون ئێمە هەموو شتێ بێ ئێمە بەس بەس سەربەست بین بژین بوو تەواو ئێمە خۆ قابل چیمان ئەو بەخوا من سەر بڵێ حکوومەت هەرێمی کوردستان بۆتە حکوومەت هیچ بڵێ ڕەنگە ئیسفادەم نەکردو بەڵام چییە ئەوە نەیتیا بوو بەسەر بەرزی لە شارە ئەژیایت بۆ شار ڕۆیت بۆ کەرکوک ڕۆیت ئیستا ناتوانین بۆ شوێنێ بڕۆی ئەی غەدرمان لێ بکرێت چی تۆ غەدر لێ بکرێت و کابرای سەر من کابرایگم بێتاوان بێ غەدریەکەت فەرقی وەک بۆ مایە یان هیچ شتێک ئەکات و خانەکەت بسووتێ و بڕمێ و دوکان لێ بسێ و ماڵ ڕاکەی بکەیتەوە دەشتە.